باشووری ئەفریقا دژ بە سنووردارکردنەکانی ئۆمیکرۆنە. ئیسرائیل داوا دەکات لە دامەستاندنەکاندا تند بن دژ بە ئێران. لێرەی تورکی تادیەت لە دابەزیندایە. تەماشاچی لە خۆشەویستی دەمەتان خۆش لە واشنگتن دیسیەوە خۆشاتنەوە ڕێبەرڕامی کورکۆنەکشن من جان دیلان ئومیدوارم دەمیگی خۆش وەلمان بۆنە سەر. سلااو ڕێزێ من سەڵاح دەمی جەرجی بۆ بینەرە هێژا فەرمووە ئەمجێ ئەمریکای دەست بە بەرنامەیە بکەن. سەرۆکی ئەمریکا جۆ بایدن ئیرۆ بە ڕیا ڤیدیۆ بە سەرۆکی رووسیا ڤلادیمیر پوتین ڕادەئاخەوە دەمەکێدا کو رووسیا هێزن خۆ لەسەر سینۆری ئوکرانیا کۆم دکە و مەترسی هەنە کو عێریشی وی وڵاتی بکە. کۆشکا سپی دەبێژە دێ سەرۆک بایدن بڕیا فێستایم لەگەل هەفتای خۆی رووسی باڵێ بکشینە سەر بریارە vêdawiyê ya Putin li dor komkirina hêzan li ser sînorê Ukraynayê. Pevdara Koşka Spî Jen Psaki got Ukrayna di serê lîsta axaftinên her du serokan de ye. Ev bû çend heftene Rusya hêzên xwe li ser sînor kom dike û agadariya Amerîka texmîn dike ku hejmara wan 70,000 serbaz e. Roja dişemê serokê Ukrayna Volodymyr Zelenskî serdana hêzên xwe li herêma Donetsk kir û got ew dikarin bersiva êrîşa Rusyayê bidin. Biden meha Eylûnê li Koşka Spî pêşwaziya Zelenskî kir û piştgiriya bihêz ya Amerîkayê bo serweriya Ukraynayê dûpat kir. و بەلایەنی کەم 38 وڵات کەیسەکانی جۆری نوێی ئۆمیدی کۆرۆنی ڤایرۆسی کۆرۆنایان ڕاگەیاندووە. سەرۆکی وڵاتە یەکگرتوەکان جۆ بایدن جۆری ڤایرۆسە نوێیەکە بە هۆکارێک بۆ نیگەرانی نەک ترس ناودەبات لە کاتێک دەزانایان کار دەکەن بۆ ئەوەی بزانن ئاخۆ ئەم ڤایرۆسە لەوانەی تر مەترسیدارترە. کێوانەکانی هۆشیاری و وریاکردنەوە هەڕەشە لە ڕێوشوێنەکانی چاکبوونەوە لەسەر ئاستی جیهان دەکات بەوەی ئەفریقای باشوور دژ بەو سنووردارکردنانەیە کە لەسەر گەشت و هاتوچوو سەپێنراوە. کریسمس لە کەرەنتینە لەوانەیە بە واتایی کورتەی وەرزی پشوو بێت بۆ ئەو کەسانەی لە وڵاتانی باشووری ئەفریقاوە دەگەنە فڕۆکەخانەی هیثرۆی لەندەن. ئەمە دوای راپۆرتەکان لە کەمی ئەوەی پێدەوترێ هۆتێلی کەرەنتینە لە کاتێکدا بریتانیا بە پێویستی دەزانی بە گۆشەگیری زۆرە ملی لە کاتی گەیشتن لە باشووری ئەفریقاوە بەهۆی ئۆمیکرۆنی ڤایرۆسی کۆرۆنا. ئەم شڵەژاویەی ناونووسین و گۆڕینی فرینەکەت و پاشان ئاخۆ لە کێو تاقیکردنەوەی کۆڤید-19 ئەنجام بدەیت و دەمی ڕێخوڕین ئەمە کارێکی زۆرە. تۆ خەڵق ناچار دەکەیت شتێک بکەن بەڵام ڕێگە بدەبیکەن. بریتانیا بەم دوایانەدا 14 ڕۆژ کەرەنتینەی داناوە لەسەر ئەو گەشتیارانەی لەو وڵاتانەوە دیان کە بە هێڵی سوور ناسراون و جێمەترسین وەکو هەندێک لە باشووری ئەفریقاوە. ئەمریکاش هەروەها سنووردارکردنی گەشتی لەسەر چەند وڵاتانێکی باشووری ئەفریقاوە داناوە. کاتێک ئەوان دانران تاکە کەسانێک کە ئێمە لەبارەیانەوە دەمانزانی لە باشووری ئەفریقاوە بوون. ئەو مەرجانەی کە دانران لە ڕاستیدا بۆ ڕێگاگرتن بوو لە هاتنی ئۆمیکرۆن بوو بۆ ئەمریکا پاراستنی هاوڵاتیانی ئەمریکی لەو ڤایرۆسە. لە کۆنفرانسێکی ڕۆژەماوانی ئەم دوایەدا لە کەناری دانەفیل یان ئایڤری کۆست لە باشووری ئەفریقا سەرۆکی ئەفریقای باشوور سیریل ڕاماپۆشا قەدەغەی گەشتی بە نازانستیانە ناوبردوو وتی زلەیەک لە دەموچاوی زانایانی ئەفریقی بوو کە یەکەم کەسان بوون ئۆمیکرۆنیان دۆزیەوە. لە کاتێکدا ئێمە ڕێز لە مافی هەموو وڵاتێک دەگرین کە ڕێو شوێن بۆ پاراستنی هاوڵاتیانیان دەگرنەبەر ئەو هاوکارە جیهانیان نەبەردەوامە کە پێویستە بەسەر پەتاکەدا زاڵبین. پێویستە زانست ئاراستەما بکاتن نەک بە هەست و سۆز و نەبە ڕەچاوکردنی سیاسی. لە کاتێکدا ئەفریقای باشوور لە دژی چوارەمی شەپۆلی کۆڤید-19 بەهۆی ئۆمیکرۆنەوە تێدەکۆشێت بەڕێوەبەری CDC ڕۆچێل وەڵێنسکی هۆشیاری ئاژانسەکەی بڕەوازانی. ئێمە دەزانین کە زۆر گۆڕانکاری هەیە زیاتر لە ڤایرۆسی پێشوو. زۆرێک لەو گۆڕانانە پەیوەندی زۆرتر بەو ڤایرۆسانەوە هەیە کە توانای گواستنەوەیان هەیە لەگەڵ خۆلادان لە هەندێک لە دەرمان و پارێزبەندیەکانمان ئەوەیە کە ئێمە بەوردی سەیری دەکەین. تا ڕۆژی شەمە بەلایەنی کەم 16 ئیالەتی ئەمریکا کەیسی ئۆمیکرۆنیان ڕاگەیاندووە لە کاتێکدا زانایان بەردەوامن لە تۆژینەوە لەسەر ئۆمیکرۆن کەربەدەستانی تەندروستی خۆیان ئامادە دەکەن بۆ ڕێگەگرتن لە بەڵاوبوونەوەی
اومیکرون. وزیر دروی سوریه گشبینی خوا آنی زمان لدور پیشکتنا پیوندین حکومت سوریه به هن ولاتان راو دناف دجی میرگهن عرب یگرتی فیصل مقداد ده سردان خویا طهران دا بحث سردان مهابوریا وزیر دروی میرگهن عرب یگرتی عبدالله بن زاید بو دمشق کر و وکو گاوک ویرک آنی زمان مقداد گوت او هیوی دکن کو ولاتن دن او جی همان گاوه باویجن وی گوت ام گشبینن لوان جور سردانان تماشا دکن و چاودیریا ما او کو دسپیشخرین وها دروج و هفته پیشتا زیده تر ببن پیشخستن و وگراندن پیوندیان به دمشق را هر حال نبدل اپوزیسیونیه جبو شیروکرنا و مجارین ها رزدار عبدالباسط حمو اندام هفپیمانی اپوزیسیون سوریه به ریا سکایپ جه المانیای به مرایه دم باش ما مستعب عبدالباسط هون آخافتن فیصل مقداد چاوا دخوینن دم باش که صالح بوتا و مهوانی تا و تلویزیوناوا براستی او دمک درجه هنکی دانوستاندن رژیم سفک دبن به هنک ولاتا در طیبت اردن هنکی مصر و طیبت سردان وزیر دروی امارات هنکی وکا بهبندانک دا رژیم بشار اسد و همان دمیدجی ایرو مقداد الطهرانیه بشتي سردانا بن زايد الطهراني أبانا هناكي وكا تفاؤلي قشبينك التنفا تدبهوريا مدى وكا أوبوزيسيون أبانا ويبسرنك هذي برجغات البروكسلي ولاتين أوروبا ولاتين قطر وتركيا ولاتين بشتغاني أوبوزيسيون سوري نأمدنا ونجي قشبين نجبوني فيدا مستاندني يبرقوا مدزانون ولاتي عربة داري يعني هناك ولاتنا دخازن رجيم بشار أسد بقري تایبەت جوینە ئاودارات پێ وێل جەزائرەوێ لە حتانها ئەو جوین نەهات تێکەکەسکردن یان وێل جەزائرەوێ یانجی جەنج بەرگۆ ئیرۆ دانوستاندنە دی ئاوا دەبێ تایبەت وڵاتی سەردانە تورکیا دەوڵەتی کەنداوێ و هاتنە تورکیا لە قەتەرێ و لە هاتناوی و دگەل لە شاهێ ئوردنێ باشه ما مستعب الباسط يعني اگر هم بدن برچاوان ببور از خافتنه تدبرن اگر هم بدن برچاوان کو ولاتن روج اوایی يعني بوه هزا خب گلکی ناچن ناو مجارا سوریه و بوان دیار ایدی کو نب گلکی پرسگری که اگر بشار لسر دستالات بمینه او کیمانی وها شیره و کار دبیجن يعني اگر ولاتن عرب او تو بحث وان دکی پیوندین خو باوکی فرمید دمشق را بکن و وقت مترسیه و وکو اپوزیسیون چیه هونه يعني هونه چه برسوی بدن في درباره ده هلبت يعني اپوزيسيون و دستوار نسكني قالك دوسو هواري اپوزيسيون يعني برون دزانن ايرو كريزا سوري كريزا كان دولتيه يعني شهريمي دولتيه يعني ايرو قدر برياره سوريا ندسي رژیم ندسي اپوزيلي هر يكي هوار بندك بيها وهر يكي برجوانديه واهنا الي ازنبه ورم يعني بشار اسد کی مجرم و کار بمليونه کس کشتیه ولات ایران کړی بګری او سر قوته خو بګری وکبري هلبت امريكا او ياغو براستي اريبك يعني جينا جبرغو متزانن بلوكا روجا وايد قال امريكا وكهد فكرنه قال لنا ولاطين عرب هذا اللي يقول مان ازنبه ورم انه رجيم بشار اسد بقى حكرغو او بريارين اتيستانغو هنا غافن ريفرامي كاربين اصلاح كاربين حتى انها بشار اسد تقابنا ابي تبتايبجي كوميتا دستوريه بها شوي درباسوي ابانا حمو بهبره فيكنا اني جبربي كيجي نهضا نصاندنا وهرتن النوتي كرن تايبت استانا ايرو بقري او استانا بقري قطر تايبت سردانا تروكي تركيا القطر ولفاتنا ويد قال ولي العهد السعودي ده يعني ابانا هناك اوبوزيسيون سوري قوت بك باندور بك ورينه بشار اسد يعني افانا تشقى سوي جرانيا خب سرت بحث قطر وعربستان السعودي كي وهفال بندك ويديرجي تركيا هي وجيكو وكباوكي سركه بشتكري اوبوزيسيون كان افانات كارن يعني اف تهوري هاند كارت شبكه برامبر افقس ولات عربي اگر برياري بدن بتايبتي اگر كومكار عربي برياري بدك دمشق جارك دن فجرين نافا حمبيز اخوان از باور ما كم صالح دولتين كندا هري جرينجن سردانا ولي العهد السعودي ولا كندا ولهاتنا كوا والقل تركيا اوانات في وقت بلوغا كسني لهمبري بخرطونا ايراني وتايبتي قفين اسرائيل هر ايراني ونبيش خصنا ايراني جبوني تشكينا كلوري يعني او سردانا وزير خارجيه امارات جبوني وارنا ابوريد نابرا مصر واسرائيل وسوريا يدبو وجبوني
پێک ئانینە بریارە اتفاق ئەبراهام تایبەت جوێ جواتا کەنداوێ بێ ئاواکردنەوە تایبەت یەک جوا خالێن گۆ اتفاق ئەبراهام گۆ پێک بێژ بەرگۆ وڵاتێن عەرەبە دەگەل ئیسرائیلەوەی دانوستاندن بێت دەگەل مەدا ئیرانی و خەتەرا ئیرانی یا نێکلۆری سەر منطقی و هەرێمێت هەداش بەرەوەیەکێش ئیرۆ ئاواکردنەکە دیتێ ئاواکردن و ئەو ژیوێ ئۆپۆزیسیۆنا سووری بخۆ پشتەوان بێ جوا کەسێک و ئیرۆ هەمبەری ئیرانی و هەمبەری باشە مامۆستا ببوورە ئەز ئاخافتنەتە برم ژبێت خوازم بهتر پرسان بکەم انها وەکو میرگەهێن عەرەبین یەکگرتی کۆ یەک ji welatên yekemin ku hewl bi awakî fermî dane ku bi Dîmeşqê ra danûstandina bikin heman dem de hevalbendên Amerîkanê jî li herêmê wê demê Amerika te behsa helwesta Amerika kir Tirkiye çawa dikarin yanî welatên kendavê çawa dikarin bi mîrgehên Erebên yekgirtî ra danûstandina bikin yanî serdariyê divê derbarê de bikin bu ara قلت يعني هناك او اتفاقات او ديتنين هن دواري ابوري لان دواري برغو ايرو ريجيما بشار اسد خالك هري جرند هم بري عربه مثلا مخدرات يعني نكيمي انينا كتشكي نكلوريد هم بري خليج وكندافي اباناجي ولاطن عربه هناك مسألة غازي وكهرباء قال اسرائيل الاردن ومصر يعني ابانا جبوني ريجيما بشار اسد برقابنا لاسبهورناكم اتفاق سياسي ونظام اسد بجنبيزا ايراني درخن وكهرباء بقر حظيره عربي لا ممكن اجبروي كيجي يلو سردانا مقداد الايراني يجبوني تشاوا الهدف تشاوا اتفاق بكن داكو كاربن او شتي بشت فردي بين بقل ولاتين دي تر هل دمن بيشتا هفبندي وبيجن دمن سبروجي وديار بكن كافيك حتى كيجن استي ممكنه سباسياتات كم عبد الباسط حمو اندامي هفيمانيه اوبوزيسيون السوريه دي المانيا بمرابي جالكس سباسي بودم لیرەی تورکی لە چەند ڕۆژی ڕابردوودا لە بەرامبەر دۆلاری ئەمریکیدا زۆر داوەزی و ترس و نیگەرانیەکی زۆری لای بازرگان و کارفەرماکانی تورکیدا دروست کردووە. Disiye mijdarê de nirxa lîraya Türk ji 1994 ve daket asta herî kem û li hember dolarê Amerîkî bû 14 lîra. Ev li gor çaryeka paşîn ya sala borî zêdebûnek pir mezin e ku rêjeya navîn ya lîrayê heşt bû. Karsazên Türk dibêjin ku di rewşeke niha de kirîn û firotun pir zor e ji ber ku daketina nirxê bûye sedema bilindbûna behayan. Şu an piyasa tam kilitlendi yani. Niha bazar bi tevahî xetimiye û em di rewşekê dane ku em nikarin tu karsaziyê bikin. Ji hejmara kiryarên me jî ev eşkere ye. Bihayên berhemên bingehîn yên wek ard, rûn û şekir li serenserê welat zêde bûne. Fiyatlarını yükseltmesine Me bihayê nan ji sadî 21 zêde kir. Lê lêçûyên me jî sadî 45 zêde bûne. Niha em tenê hewl didin ku debara xwe bikin. Daketin anırxa lîraya Türk li hember dolarê Amerîkî bandorê li gelek karsaziyan dike tevî çêkirina avahiyan ji ber ku berhemên wê bi dolar têne kirin. dövizdeki artış ya da dolardaki artış. Zêdebûna dovîzê yan jî zêdebûna dolar rasta rast bandor li ser bihayê hesin û çîmetû jî kir. Ji ber ku karsaz rasta rast bandor dibin, wan karsaziya xwe ya di pîşesaziya avakirinê da kêm kirin. Ji ber ku ew karsaziya xwe kêm dikin, firûtina me jî kêm dibe. Pispor dibêjin daketina nû ya lîrayê ji ber daxuyaniya Serokê Tirkiye Tayyip Erdogan ya ku ew ê rêjeyên faîzê kêm bike pêk hatiye. Banka Navendî ya Tirkiye beriya niha ji îlonê virive sergotina Erdogan sê caran rêjeyên faîzê daxistibû. Yüksek faizden ne kadar rahatsız Herkes dizane ku ez çend ji rêjeya faîzê çiqasne rihetim. Ez alîgirê faîzê nînim. Ne îro ne jî sibe. Erdoğan bawer dike ku rêjeyên bilindiya faîzê dibe sedema enflasyonê ew dibêje kêmkirina rêjeyên faîzê ew ê mezinbûnê teşwîq bike. Lê hin pispor dibêjin dema rêjeya enflasyona welat ku niha ji sedî 21 were nirxandin nêrînên Erdogan ne asayî ne. It's not really in economics. It's coming from someplace else. It isn't coming. Ev bi rastî ne pirsgirêkeke aborî ye. Ew ji cihekî din tê. Ev ji aboriyê nayê. Ji ber ku di aboriyê de em hemî dizanin ku heke hûn pêşkêşkirina diravî zêde bikin, enflasyon jî zêde dibe û rêjeya faîzê jî herî dawî bilind dibin. Ji ber wê yekê ew pey hevhatinekê ye, lê wî ew bi tevahî ser û bin kiriye.
تێوی کو نرخê lîrayê îsal ji sedî çêl û pênc daketiyê jî pêzanînên fermî nîşan didin ku aboriya Tirkiye di çaryêka sêyemîn de ji sedî 7.4 mezin bûye. Erdoğan vê yekê wek serketinekî siyasî dibîne lê pispor dibêjin ku daketina lîrayê û bilindbûna bihayan dikare vê mezinbûnê rawestîne. اسرائیل داخواز جه هزن مزنین جهانی کره که تند بن لدیجی ایرانی ده گفتگوین جنوبا وجاندنا ریکفتنا ناوکی ده دمکی دا که برپرسن مزنین بروانی اسرائیل سردانا واشنطن دکن جبو گوتو بیشکرنا آخافتنین تیکچویی. ایران ده بیجه گرابه یا آخافتنان لویرنای ده هفته دست بکه و بانگا آلیین بشتار کرد که ریکفتن جنوب وژینن لی وزارت دروای امریکا دبیجه ایران نرجده جبر وی که وان آخافتن بداوی آنین. دوی واشنطن جزایان بسر ایران قایم تر بکت او داخوازا اسرائیلیه جه امریکا پشتی 4 روز جنگرا هفته یا دانستاندن ناووکی لوینا لحفتیا بوری دناف برا ولات هزدار جهان دگل ایران به انجام بوین. هلویست اسرائیل سرزار سروک وزیر وی ولاتی نفتالی بنت دجوینه که حکومت دا هاتا پشتراست کرن. آرمان جماب کارانینا در فتن دنافبرا دانستاندنان دایه. دا ام حوالن خوین امریکا هایدار بکن کنها دما کومکا آلاوین جدا دجی ایرانی بکار بینین. دوی ایران سزاین زیده گاوین خواه بده. رژیم ایرانی چو وینا دا کو جزال سربین هلندن و اوه ترورا ناوکیه. ام لگل امریکا، بریتانیا، فرانسا و روسیای دیالوگی دیکن لسروی مجاره. روزنامه جورشالیم پوست یا اسرائیلی دبیجت سروک دزگه آگهیان اسرائیل موساد دیوید برنی گهشتا واشنطن و چندین پیام دگل خوبرینه و جوانا آگهیانی درباره پروگرام ناوکی ایران و اسرائیل چه پیگریان به هر ریکفتنه که دگل ایران ناکد. سروک اسرائیل آیزک هرزوگ لدم پیشوازی کرنا بالیوزینی امریکا بو اسرائیل گوت اگر جواکان افنتوی پرسا ناوکی ایرانی چاره سر نکد همو بجار لبردستن. اگر هاتو چاره سری نبون همی بجارده لبر دست اسرائیل هنه و دوی ام بیجین اگر جواکان افنتوی هلوستکا تونت ور نگیرید اسرائیل دی ورگیره و اسرائیل دی بروانیج خواه بکه. ایران او هردم دبیجت برنامه وی ناوکی بو مبستین آشتینه آلین دانستاندکار هاند ده جارکادی ریکفتنا ناوکی یا سال 2015 وجین تبه. پیفدار وزارت در وی ایران حلگرتنا پچپچه یا جزایان رد کد. ما در وین بر اساس پیشنویس هایی که دادیم برای هم لویانا دانستاندن لسر بنماین بلگه بره دربار راکرنا سزایان و پینگاوین لپیبون. دیگر دو ماهیه یا دانستاندنان دا چه تشتکی لسر هلگرتنین پیچ ین سزایان یان زیدگاوین ایرانی نبو. وزیر دروی امریکا پشتی دانستاندنین وینا دبیجت امریکا رینا دتا ایران دانستاندنان و پیش و برنا پروگرام خوی ناوکی جدی یک دمدا بکد. ایران نجدیه لسربجه کرنا پیدوی یا دربار پیگیرین ریکفتنی و جبر ویه که مدانستاندنین وینا بداوی اینان. دانستانکارین اورپی دیگر روسیا و چین آلیگرین هر دمین ایران نیگرانن لسرگهشتن برای کفتنه که تاوی نیگرانیا آلمانیا لهشتا چاوره یا پیشنیازن باج ایران دکت. Wir erwarten jetzt, dass die iranische Delegation نها ام چاوارد که شانده ایران دانستاندنال تهران بگد و به پیشنیازن باج وکریته و ویانا سر بنامایا دانستاندنین محاشش. اسرائیل ایران بنیار خو یا دمدرش لحرم دبیند و دجی ریکفتنا ناوکی سال 2015 رات وستد. و دوی هفتیه دا بریاره وزیر بروانیا اسرائیل بنی گتس بگهتا واشنطن و دانستاندنان دگل کار بدستن بلندن امریکا پیگ بینه و مجارة سرکه ایران و تیکلین اولهی امریکا و اسرائیل نه. خالد فتاح دنگ امریکا. نوێترین هەواڵ و زانیاری خێرایی و متمانە لە فەیسبووکی دەنگی ئەمریکا.
عێراق دەرەنجامەکان لە هەڵبژاردنە گشتیەکانی مانگی ڕابردوودا بڵاو کردەوە و پشڕاستی سەرکەوتنی مختەدا سەدر دەکات وەکو گەورەترین بڵۆک بەدەستهێنانی 73 کورسی لە کۆی 329 کورسی پەرلەمانی عێراق. بەڵام لایەنەکانی سەر بە ئێران کەمیان هێنا و هەر لە ڕۆژی ڕاگەیاندین دەرەنجامەکانەوە هەزاران ڕژاونەتە شەقەمەکانی بەغدا دژ بەو دەرەنجامە. لەو بارەیەوە هاوکارمان بەڵێن ساڵح ئەم راپۆرتەی ئامادە کردووە. هەر لە بڵاوبوونەوەی ئەنجامە بەراییەکانی هەڵبژاردنە پەرلەمانیەکەی مانگیدەی عێراقەوە خۆپیشاندانی ناڕەزایی دەربڕین دەستیان پێ کردووە بەرامبەر ئەنجامی بەرایی و کۆتایی هەڵبژاردن. لەو هەڵبژاردنەدا هەواداران و ئەندامانی لایەنەکانی سەر بە ئێرانیان نزیک لە تاران ئەنجامەکانی هەڵبژاردن ڕەت دەکەنەوە. پەیامی من بۆ ئەو هێزە سیاسیانەی خۆیان بادۆڕاوەزان لە هەڵبژاردندا ئەو هەڵبژاردنەی جیهان گەواهی بێگەدی و بێخەوشی لەسەرداوە. نابێ دۆڕاندنتان لە هەڵبژاردندا بێتە هۆکاری وێرانکردن و کۆتایی هێنان بە پرۆسەی دیموکراسی لە عێراقدا. لایەنەکانی ناڕەزاییان هەیە لە ڕێی تۆمەتبارکردنی کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکانی عێراقەوە دەخوازن ئەنجامەکانی هەڵبژاردن هەڵبوەشێنرێتەوە. ئەم هەڵبژاردنە بەڵگەی پشێوی ناو کۆمیسیۆن و بێتوانایی کۆمیسیۆنە بۆ بەڕێوەبردننی هەڵبژاردنەکە کە هەڵبژاردنێکی گرنگ و چارەنووسازە. هەر بۆیەشە لە دادگای باڵادا تا نەمانداوە لە ئەنجامەکان و بەردەوامیش دەبین و بەڵگەی تەواوەتی سەرپێچی یاساییمان هەن. هەر کەسێکیش زانیاری لەبارەی یاساوە هەبێت ئەوە دەزانێت کۆمیسیۆن تاوانی کردووە. لە ناو شەقامی عێراقیدا کاردانەوەکان جۆرا و جۆرن و هەندێکیان هۆکاری ئەم ڕەوشە دەگەڕێنەوە بۆ نەبوونی خواستێکی ڕاستەقینە بۆ وەک دەڵێن ئەو چاکسازیانەی پێویست بووە لە دەستوری وڵاتەکەدا بکرێت. لە دەستوردا 60 بەندی هەڵە هەن و چاکسازی نەکردنیش تیاندا لە پەرلەماندا لەسەر بنچینەی بەشبەشێنە و کاری حزبایەتی و ڕێگەگرتن بووە لە سەقامگیری لە وڵاتەدا. بصراحة مهما كانت نتائج انتخابات بەڕاستی ئەنجامەکانی هەڵبژاردنەکان هەر چۆنێک بن ڕنگدانەوەی خواستی دەنگدەر و ڕنگدانەوەی ئەو دیموکراسیەتەشا کا بۆ یەکەمین جارە بە شێوەیەکی دروست بەڕێوە دەچێت لە مێژووی نوێی سیاسی عێراقدا و بە دیاریکراویش لە ساڵی 2003ەوە. ڕۆژی ئاڵۆزی پاش هەڵبژاردن لە عێراقدا ترس و نیگەرانی لای عێراقیەکان هێناوەتە ئاراوە و ئەگەرەکانی شەڕێکی ناوخۆییش بە دووردانانێن و بە تایبەتیش لە ناو ماڵی شیعەدا. حقيقة اليوم نتائج الانتخابات ظهرت لەگەڵ ڕاگەاندنانی ئەنجامەکانی هەڵبژاردندا هیوادارین لایەنەکان سەقامگیری ڕەوشی عێراق ڕەچاو بکەن. ئەم ئەنجامانە نیشانیان داین کە کۆمیسیۆنی هەڵبژاردن توانایی هەیە و سەرکەوتوش بووە لە بەڕێوەبردننی ئەرکەکەیدا. پێویستە لایەنە سیاسیەکانیش هەستی نیشتیمانیانەی خۆیان بەکاربهێنن بۆ پێکهێنانی حکومەتی نوێ و بۆ سەقامگیری لە عێراقدا کە لە ساڵی 2003ەوە ئارامی نەبینیوە. لایەنی سەدەر وەک براوەی یەکەمی هەڵبژاردن دەخوازێ حکوومەتێکی زۆرینەی نیشتیمانی پێک بێنێت و ناشخوازێت ئەو حکوومەتەی داهاتووی عێراق ناوی ئەو کەسانەی تیادا بێ کە گومانی گەندەڵیان لەسەرە. في حال أردتم الاشتراك بتشكيل الحكومة ئەگەر هێزە سیاسیەکان دەخوازن بەشداری لە پێکهێنانی حکومەتدا بکەن ئەوە دەبێت ئەمانە جێبەجێ بکەن یەکەم لێپێچینەوە لە هەموو ئەوانەی گومانیان لەسەرە کە لە گەندەڵیەوە تێوەگلاون. دووهەم پاکردنەوەی هێزەکانی حەشدی شعبی لەوانەی لە دەرەوەی یاسا کارەکەن و ناشبێت ناوەکانیان بخرێنن ناو بواری سیاسیەوە. لەگەڵ سەرهەڵدانی ناکۆچیە سیاسیەکانی پاش هەڵبژاردن جارێکی تر تێرۆریستانی دەوڵەتی ئیسلامی دەستیان کردوتەوە بە هێرشکردن. مەترسیەکانی سەرهەڵدانەوەی داعش و ڕێکخراوە تێرۆریستیەکانی تریش هەر هیچ نەبێ هەتا ئامادەکردنی ئەم راپۆرتە نەبوونەتە هۆکارێک بۆ کۆکردنەوەی هێزە عێراقیەکان لە بەردەم کارنامەیەکی نیشتیمانیانە بۆ ئایندەی وڵاتەکەیان. ناوەندا تەنەیە کۆڤید-19 لە باکوور و ڕۆژهەڵاتی سووریە هەمی تستکردنên کۆرۆنایê rawestandin ji ber ku wan alavên testkirinê nemane berpirsên saxlemiyê ji dengê Amerîka ra got ev 20 rojin ku testên PCR hatine rawestandin. Peyamnêrê Melqamişlo agahîn bêhtir hene.
تکانه ناوندا پی سی آر یا باکوور روجلات سوریه لقامشلوی هاتیه راوستاندن کاربده سندن درستیه ین ریوبریا خوسر دیار دکن گو جبر کیمبونا ماده ین تستن کووید 19 شوپاندنا روشا پیکت نو هاتیه راوستاندن هفسروکی دسته تندرستی باکوور روجلات سوریه دکتور جوان مصطفی د داخویانیه که تایبت تجبو دنگ امریکا گوت افنیزی کی 20 روزانه جبر تنبونا هن ماده ین دناوند لکورین ده الاون تستن کرونا هاتنه راوستاندن نا مخبر بي سي ار يكم باكور روجلات سوريا دير البجار قام شويشخه ابصار نيفكا تيمشاندن بامكانيات هم ذاتي هم جي دامج هناك منظمات دهات نزي 25 روجا ومخبر هاتي سكرانتن نتيجه كيمبونا مواد بي سي ار وزحمه بونا درباسونا وان مواد جبر مواد رصيد باكور روجلات سوريا بيدا نابن كركش دربا درباس ببن مخبر جبويا شي جبوا كيمبونا بمواد تنبونا بمواد هاتي سكنادن دما كم هولدن هم دريا منظمات هيرة هم دريا فرميرا كم كارن بمواد تامين بكن باوريا ما دما كي بركورده مواد وي درباس ببن هجمارش خطر باس بيجي ليه هجمارا جو اوجي تمام ببن جبوني مخبر وري شغلاندن هين درباس نبيه دما بركورده درباس بن وي جاري مخبر بقري سركاري لالیه کیدن کارمندن تندرستیه لناوندا پی سی آر دیار دکن گو بیوان مادیان او نکارن پیکتن کورونای ناس بکن بی پوزیتیون آن نیکتیون لیکولینر ناوندا پی سی آر لباجار قامشلو محمد حسن دبیجه جحفت امها یازدان ده ناوندا پی سی آر گو تکانه ناوندا لیکولینا یا سر آستا باکوور روجلات سوریه لسر کورونای هاتیه راوستاندن براسي مواد يمشي في قونا ماني اف ماستر ميكسن يستخلاصينه حبكي مشكله انه الفاندراتن بيدا نابن حصلا دولة اوروبا بيدا ببن جاجبرون بهيفين يعني ان كالي وانا كيمر بكن بوفا مثلا مواد بامنين قال لك عالم هنا محتاج في تحليلي انا جبوا مثلا مشفات انا جبوا مثلا عمليات انا قال لك مثلا يعني تشيدبن لباکوور روجلات سوریه پازده ناوندن نخوشین کورونای هنه لگوری دسته تندرستی همو خدمتین تندرستی جبو پیکتین کورونای به برانبر دین پیشکش کرن و درمان کرن روزانه جبو هر یک نخوشکی در دورا $120 هاتیه وقتاندن هر وها لباکوور روجلات سوریه 26 تیم تندرستی هنه کو تستن پی سی آر دگرن لیجبر راوستاندنا ناوندا شوپاندنا پی سی آر دانه پیکت نو لباکوور روجلات سوری ندیاره و اویک جهه مترسیه یاگو دی او نزان نخشه پیکتن و روشا کووید لباکوور روجلات سوریه دی چاوایه و بربچه دیچه هيا دما آمده کرنا وی راپوری ناوندا شوپاندنا او تستن پی سی آر لهرم ریوبریا خوسر راوستیایه زان عمر دنگی امریکا حسکی بنار الهجاء لفر كورد كونكشنا ايرو بداوي هات بهيفينا تشتي ما بيشكري بدلي وبن حرحال ودكارن هر تشتين كما بلا فكري لسر مديا جواكيا دنجي امريكا تماشا بكن تا جاركدن سلافين رافين دوسكي وخالد فتاح لكنترولي ولفر استوديو ين جاني ديلانو من صالح دمي جرجبو وهرشادو بختبر بن بمينا خوش